بەیانیانی ئەوروپا لیگتان باش لە ڕەمەزانە. دوێنە شەو دوو ئیسپانی بردیانەوە لە چمپیۆنز لیگ، ئەم شەویش لە ئەوروپا لیگ ئیسپانیەیەکی تر یاری هەیە. ڕاستر بڵێن ئیسپانیە بەقوتەکە یاری هەیە ئەم شەو. بینەرمان بن، خوا ڕۆژوی هەموو لایەکتان قبول کات و ئەم کاتتان باش. بینیمان شەوی ڕابردوو چێلسی لە یاریگەی خۆیان خراپی بەسەر هاو بەرامبەر بە ڕیال مەدرید، بەتایبەتتر بڵێن بەرامبەر بە کەریم بنزیمە. دوو خاڵی زۆر گرنگەیە لەسەر ئەو یاریە کە ئابێ بیزانی. یەکەمیان ئەوەیە لەو یاریە تاکتیکیەن ئەنچیلۆتی بە تەواوەتی لە تۆماس توخێلی بردەوە. ناوچەی یاریگەی خۆی لێ داخستە بوو، تۆپەکانی لێ قەت ئەکرد، زۆر بە خێرایی یەک و دوو ئەیان کرد بە هێرشی پێچەوانە. ڤینیسیۆس جونیۆر بۆ پشتی کریستیانسن، ڤالڤێردی لە لای ڕاستەوە، کەریم بنزیما و مۆدریچ لە ناوەڕاستەوە سەرکردایەتی هێرشە پێچەوانەکانی ڕیاڵ مەدرید یانەکرد. یەک لەسەر یەک ڕیاڵ مەدرید ترسی هەبوو بۆ چێلسی، لەگەڵی شیان لە ڕووی تاکەوە یاریزانانی ڕیاڵ مەدرید ئاستێکی زۆر بەرزیان پێشکەش کرد، هەڵیان نەکرد بگرێت لە توانای خۆشیان زیاتر پێشکەشیان کرد، وەکو کەریم بنزیما، وەکو مۆدریچ، وەکو ڤالڤێردی، وەکو کۆرتوا سەیڤێکی زۆر زۆر نایابی کرد. واتە بە کورتی و بە کوردی هەم تاکتیکەکە ڕاست بوو، هەمیش لە ڕووی تاکەوە یاریزانەکان زۆر باش بوون. ئەگەر سەی چێلسی کەین شتەکە پێچەوانە بوو، پلان و تاکتیکی تۆماس توخێل زۆر کراوە بوو. یعنی ڕیس جەیمس لە سەرەتای یاریەکەیان زۆر زۆر چوو بۆ پێشەوە کە ڕیاڵ مەدرید تۆپی قەت ئەکرد، سەیدەکرد بە ئیسراحەت ڤینیسیۆس جونیۆرس ئەکەوتە پشتی کریستیانسنەوە، ڕیس جەیمس ناگەڕایەوە. یعنی زۆر کراوە بوو، زۆر هێرشبەری بوون، تیپەکە زۆر چوو بوونە پێشەوە. بە ئیسراحەت کەریم بنزیما تۆپی وەرەگرت، ئاوڕیاوە یەک و دووی لەگەڵ ڤینیسیۆس کرد. ئەمانە هەمووی کێشە بوون. ئەو یاریە کراوەی کە چێلسی کردی بە حساب ئەوی کێشە بۆ ڕیاڵ مەدرید دووسکە، ئەوە هەڵە بوو ڕیاڵ مەدرید زەرەر لێ چکم. ڕیاڵ مەدرید حەزی لەو تیپانەیە کە یاری کراوەی لەگەڵ ئاکەن زۆر بە ئاسانی بە یەک و دوو ئەگاتە سەر گۆڵەکانیان. خاڵێکی ترەوەیە لە ڕووی تاکەوە یاریزانانی چێلسی یاریەکی خراپیان کرد، هەڵەیان کرد. مێندی گۆڵچی زۆرێک لە یاریزانەکان کانتێ باش نەبوو، هێڵی هێرشبەر باش نەبوو، لوکاکۆ هاتە ناوە دوو هەلی زۆر زۆر چاکی گۆڵکردنی لەدەستدا. لە بەرامبەردا کەریم بنزیما نیو لەو هەلانەیە کرد بە گۆڵ. ئەمە جیاوازی تاکی یاریزانەکانە، جیاوازی ڕاهێنەرە، جیاوازی ڕۆحەتی تیپەکەیە. بە گشتی ڕیاڵ مەدرید دوای یاریەکە تۆماس توخێل وتی ئەگەر ئێمەوە یاری بکەین یاری داهاتوش هیچ هیوایەکی سەرکەوتنمان نییە. واتە بە گشتی ڕیاڵ مەدرید لە ناو چێلسی سەرکەوتنێکی گەورەی بەدەستهێنا، بە ئەگەرێکی زۆر زۆرەوە ئەتوانین بڵێین سەرکەوتەوە بۆ قۆناغی دواتر. لەبڕووی چێلسی زۆر زەحمەتە یاری داهاتوش هەبێ یاری خێرا و کراوەی و هێرشبەری بکات، ڕیاڵ مەدرید دیسانەوە شپرزەیەکە، دیسانەوە بە هێرشی پێچەوانە زەرەری لێیە. ئەوەی کە سەیر بوو شەوی ڕابردوو ئەوەیە کە بایەرن میونخ لە ناو ڤیاریالە دۆڕانی. قەیناکە ئەنجام شتێکی ئاساییە، بەڵام لە ڕابردووە بایەرن میونخمان بینیوە لەم یاریە گرنگانیە کە دۆڕاوە، یاریەکی هێرشبەری کراوەی کردووە و چوار پێنج گۆڵیان فەوتانوو لە پڕێکا بە هێرشتێکی پێچەوانە گۆڵێکی لێکراوە و دۆڕاوە. بەڵام هاندرانی بایەرن میونخ ئەبێ ئەمڕۆ بترسن لە برەوەی کە بایەرن میونخ بە شێوازێکی تازە دۆڕا. ئەم بایەرن میونخی شەوی ڕابردوو بینیمان بەو شێوازە نەدۆڕا. ئەوە نەبوو بڵێ ئیتر یاری یەک بوو، یەک جار ڕووی یا گۆڵێکی پێچەوانە کرا و ئیتر تەواو وەکو ئەوی نۆرد مەسەدۆنیا بۆنە لە ئیتالیای بردەوە. نە، ڤیاریال لە ناو یاریگای خۆی لە بایەرن میونخ باشتر یاری کرد، هەلی گۆڵی زیاتر هەبوو، زیاتر شایستە بوون کە دوو گۆڵ و سێ گۆڵیش بکەن. یعنی بە یاری و بە ئەنجام ڤیاریال لە بایەرن میونخ باشتر بوو. ئەمە زۆر زۆر سەیرە. لە دوای یاریەکە ژولیان ناگلیزمان ڕاهێنەری بایەرن میونخ خەڵە چی ئەڵێ؟ ئەوەی باشە بۆ ئێمە ئەوەیە کە بە تەنها گۆڵێک دۆڕاوین، یاریەکە هیوای تیاماوە. یعنی سەیر لەوەیە بایەرن میونخ شکورە بەوەی کە بە تەنها گۆڵێک دۆڕا ئەکرا زیاتر بێ. نازانم کێشەی بایەر چییە، نازانم بۆ بە خراپی و ئاسیان دابەزیوە، بەڵام بەدڵنیاییەوە هەفتەی داهاتوو چاوەڕی وەڵامیان لیەکەین، چاوەڕی ئەویان لیەکەین کەشتێکی تر پێشکەش بکەن. نازانم ئەلفۆنسۆ دەیڤس دوای یاریەکە پێویستی بە یارمەتی دکتۆر ڕوشید بوو چی بەسەر دێت. ئەمانە هەمووی مۆزوعی گرنگن، بەڵام بایەرن میونخ یاریەکی قورس و گرنگی لە یاریگای خۆی ماوە یاری داهاتوو ئەبێ پیشانمان با کە چەندێک بەهێزە لە یاریەکانی ئەم شەوی ئەوروپا لیگا. تەمانە ئەوی چارێکی کۆتاییە، چوار یاریمان هەیە. ئەبینین کە لە سەعات 6:45 دقا ئەتلانتا و لایپزیگ یاریە، ئەوی کە گرنگە بۆ ئێمە بەرشەلۆنێ لە ئەچێتە ناو فرانکفورتەوە. ئینتراخت فرانکفورت لە ناوەڕاستی ڕیزبەندی خولی ئەڵمانیا، ترسێکی ئەو توێ نییە بۆ بەرشەلۆنا. ئەو یانە ئەڵمانیانە لە ناوەڕاستی ڕیزبەندی لەوانە یاریکی کراوەی زۆرەکەن، بۆیە بەرشەلۆنا ئەبێ
بە پێکهاتەوە بە شێوازی یاریکردنی هێرشبەری خۆی یاری بکە. ئەبێ ڕێز لە ئەتەل لە فرانکفورت بگرێ یاری وەکو خۆی لەگەڵا بکات یاری بەهێزی لەگەڵا بکە. بدڵنیایەوە بەرشلۆنا توانێت سەرکەوتن بەرز بێنێ لەناو ئەڵمانیا. بدڵنیایەوە بەرشلۆنا توانای لە یانەکانی تر زیاترە. ئەوەی کە بەرشلۆنە ئێستا لەم خۆناغایە ئیلاقەی بە بە ئێستاوەنی ئەوە سەرەتای وەرزەکە بوو بە بارودۆخی تێپەڕی و گەیشت ئەم خۆناغا ئەژینا بەرشلۆنە زۆر لە میانانە بارودۆخی باشتر و بەهێزترە و هیچێکە لە یانەکان چمپیۆنز لیگ کە لە ئەوروپا لیگا یاریەکە لەبەرەوە واقعەکە هاتووە ئەبێ بەرشلۆنا ئەم یاریانە تێپەڕێنێ نێڵێ تووشی کێشە بێ سەرکەوتن بەدەست بێنێ. من لەو باوەڕیان بەرشلۆنا توانای تێپەڕاندنی فرانکفورتی ئاسانە بووی. ئەکری دیسانۆ چوار گۆڵ و شتیواشی لێ بکاتەوەنی ئەمە بۆ بەرشلۆنا ئاسانی تر نازانم چاوی پشوو بە هەندێک لە یاریزانەکان هەیە چکم لە لیگاش یاری لیڤانتی هەیە لەبەرەوە ئەکرێ بە تەنها بەم یاریە کۆتایی پێبێنێ پشوو بە هەندێک یاریزانەکان بە ئادەمە تراورە یاری بکە لەوانەیە بۆسکێ زیان پیکی یان لەوانە پشوو وەرگرن. کۆتایی بە ڤیدۆکەمان یانی لەسەر کۆنفرانس لیگ. کۆنفرانس لیگیش خولێکە بە هەمان لە خوار ئاستی ئەوروپا لیگەوەیە، یعنی من لە ئەوروپایە سێ ئاستی خولەکانمان هەیە: چمپیۆنز لیگ، ئەوروپا لیگ، دوای کۆنفرانس لیگیشمان هەیە. ئێستا لە کۆنفرانس لیگا ڕۆما و مۆرینۆ لەوێ کێبڕکێکن بە بەدەستهێنانی نازناو، یعنی چێکرەویان لەو دوویانە ئیتاالیی ڕۆما و ئەتەلەنتا ماونەتەوە لە ئەوروپا. ئەکرێشتێ بۆ ئیتالیا بەدەست بێنن بۆ خولی ئیتالی. ڕۆما ڕوبەڕووی بۆ دۆگلیمتی نەرویجی بۆ تۆ لە بیرتانە لە قۆناغی کۆمەڵەکانە 6-1 لە ڕۆمای بردەوە. مۆرینۆ وتی یاریزانەکان ئێوان لە یاریزانەکانی من باشتر بوون. لەبەرەوە بابزانین ئەمشەو ڕۆما و مۆرینۆ تۆڵەی ئەو یاریە کەنەوە بابزانی شتێک بۆ ئیتالیا بەدەستهێنن. هەروەها ئەتەلەنتا زۆر لە لایپزیگ ماوەتەوە. ئەمە کۆنفرانس لیگ و ئەوروپا لیگ و دوێنێ چمپیۆنز لیگمان بڕێ. لە کۆتاییە تا درەنگی نەکرد باوەڕم تەسبیحەکە بۆ ئوبرا دەرەبنێرم لە سی سایق. هەروەها شەویش بە لایف دوای یاریەکەی بەرشلۆنە چاوەڕێم بکەن. خواتان لەگەڵ.